الرجیم بسم الله الرحمن الرحیم یا ڕبی خوای گەورە جزای دکتۆر دلێر شینەی بداتەوە خوا ئەجری بداتەوە لە دنیا لە قیامەت لەمێژ بوو ئازارەکی گەلە گەلە زۆرم هەبوو سۆنەرەکم کرد لە لای دکتۆری کە هاتم حینوانی دکتۆر دلێر شینیان بە مندا کە ئەمنیدی زۆر بە فەخر و شانازیەوە بەبێ ترس و دڵە ڕاوچێ کە ئەمنی وەرگرت و دوونی حەمەلیاتەکەی لۆ کردم بەخۆم شەش جار حەمەلیات کرابووم بەڕاستی حەفت جار بوو زۆر زۆر دەترسام هەدەم گو خوایە بە قوڕبانت بم کە تاقیم دەکەوێ بە حەفتەمین جاریش کە چوومە ژۆری حەمەلیاتی بەوەی زۆر زۆر متەئسیم بووم یەک لە دکتۆرەکان سوڕەتە قورئانەکی خین پێکەوە لەگە من دوعاە دەکرد دەگو هیچ مەترسێ بەڕاستی بە کارمەندەکانیش ئەجری خوای گەورە ئەجری پاداشیان بداتەوە لە هەموو گچکە و بچ لە گەورە و بچوچیان لە دنیا لە قیامەت خوا بەهەشتیان بە قسمەت کە دەستخۆشی لە دکتۆر دلێر شینەی دەکەم کە کەسێک ئەوها پێشوازی لێ بکرێ دەستی یارمەتی لۆ درێژکە وەزحم زۆر زۆر ناخۆش بوو ئێستا لە فەزلی خی گەورە بە زیاد بی ئێستا ئەم زۆر زۆر باشم بە هومێدەوە ان شاء اللە بە ئیزنی خوای گەورە ئەچمەوە ناو مارمدارەی خۆ دڵە ڕاوچێ لە قەلبم نەما بە هیدایەتی یەکەمین خوا دووەمینیش ئەو دکتۆرە بەڕێزانە. ئایا بەردی زەرداو ڕاستە ئازارێکی گەلە گەلە زۆرم هەبوو ئیسفراقم هەبوو ژانە زگم هەبوو بەس ئێستا لە فەزلی خوای گەورە بە زیاد بی ئێستا ئەم زۆر زۆر باشم ئەمن لە گچکە و لەو گەورەیان دەستخۆشیان لێ دەکەم ستافەکی زۆر جوان زۆر بە ئەدەب زۆر بە حەیا زۆر بە ڕێز و احترام و ڕێز لە نەخۆشەکان دەگرن لەوەش متعسیمم یعنی ئەو کارمەندانە نازی نەخۆشەکان هەر دەگرن قسەیان ڕق نییە بەڕاستی بەڕاستی ئەوانەیە کە خێر بە خەستەخانەی میهرەبانی دەکەن بەڕاستی کارێکی پێویستە لەسەر مسلمانان دەبی یارمەتی فەقیر و هەژاران بدە عەمەلیاتی زەرداو بەڕاستی لە دەری خەستەخانەی زۆر گرانیان دەکرد بەس ئەو کە دکتۆر لە منی پرسی وەزحت کوا گوتم وەزحم باش نییە یارمەتیشی دام لە فەزلی خوای گەورە بە زیاد بی. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.